سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە وهەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتی فیلمەکەمان لەگەڵ ماکس دەست پێ دەکاتن کە دەبینین پەیوەندی لەگەڵ کوڕەکەی ئەکاتن کە جانتا و کەلوپەلەکان کۆبکەوە و لەبەر ئەوەی لەبەر ئەوەی کاتێک گەڕامەوە لە کارەکەم ئەوە یەکسەر گەشت دەکەین و و دەست دەکەین بە پشووی خۆمان و ماکس لەگەڵ کوڕێک کار دەکاتن بە ناوی ئیسیرۆ کە کوڕی بازرگانی گەورە دەبێت و و هەروەها زۆر ناسراو دەبێتن و ماکس کۆتا ڕۆژی دەبێت لە کارەکەی کە دەبینین پێکەوە دەڕۆن بۆ ئەوەی ڕێکەوتنامەیەک لەگەڵ پیاوێکی کۆڵۆمبی بکەن و کاتێک دەگەنە شوێنەکە ئەوە ئیسیرۆ دەڵێتە ماکس کە لێرە بمێنەوە من دەڕۆمە سەرەوە و کە کارەکەم تەواو دێمە خوارەوە و دەڕۆین، بەڵام کاتێک ئیسرۆ دەڕواتە لای سەرۆکی کۆڵۆمبیەکان ئەوا جانتەیەکی دەخاتە سەر مێزەکە و دەیداتە سەرۆکە و کاتێک سەرۆکە دەیکاتەوە ئەوا دەبینێتن ئەوە دەبینێتن سەری کوڕەکەی خۆی تێدایە و دەبێتە شەڕ لەنێوان پیاوەکانی ئیسیڕۆ و هەروا لەگەڵ پیاوە کۆڵۆمبیەکە و هەروا ماکس کاتێک گوێی لە دەنگی تەقە دەبێتن ئەوا یەکسەر چوو پاسەوانەکانی پیاوە کۆڵۆمبیەکەی کوشت و بۆ ئەوەی بڕواتە لای ئیسیڕۆ بۆیە ماکس توانی هەموو پیاوەکان بکوژێت و و یەکسەر چۆوە لای ئیسیڕۆ کە لێرەدا ئیسیڕۆ ماکسی لە باوەش کرد لەبەر ئەوەی زانی کۆتا ڕۆژی کارەکەیەتی و و یەکسەر بەڕێی کرد بۆ ئەوەی بڕواتەوە لای کوڕەکەی و دوای کەمێک لە تەواوبوونی شەڕەکە ئەوە باوکی ئیسیڕۆ لەگەڵ پاسەوانەکانی هاتنە لای ئیسیڕۆ کە باوکی پێی وت ئەم کارەی تۆ دەکەیت ئەوە شەڕێکی ئێجگار زۆر بەدواوە خۆی دێنێتن بەڵام ئیسیڕۆ وتی ئەگەر وا بکەین ئەوە هەموو کەسێک ڕێزمان ئەگرێت و وە قسەمان لە هەموو شوێنێک دەڕواتن. وە دوای کەمێک گفتوگۆ ئەوا ئیسیڕۆ زۆر لە قسەکانی باوکی پەست دەبێت و کە داوای لە پاسەوانێکی کرد هەموو پاسەوانەکانی باوکی بکوژێتن هەر بە فەرمانی ئیسیڕۆ توانیان هەموو پاسەوانەکانی باوکی بکوژن جگە لە یەکێکیان نەبێتن کە توانی ڕابکات و وە نەیانتوانی بگرن وە دواتر ئیسیڕۆ چەکەکەی بەرز کردەوە لە بەرامبەر باوکی و وە پێی وت ئایا دەتەوێت گولەکە لە دڵت بڵێم یاخود لە سەرت؟ وە بەر لەوەی باوکی وەڵامی بداتەوە ئەوا ئیسیڕۆ کارەکەی تەواو کرد و وە باوکی دەکوژێت دواتر دەگەڕێنەوە لای ماکس کە دەبینین گەیشتە ماڵەوە و بەڵام ئیسیڕۆ فەرمانی بە پاسەوانەکانی کرد کە وتی هەر کەسێک باوکمی خۆش دەویست ئەوا دەبێت بکوژرێت وە لێرەدا دەزانین کە ماکس باوکی ئیسیڕۆی زۆر خۆش دەویست و هەر بۆیە پیاوەکانی ئیسیڕۆ چوون و ویستیان ماکس بکوژن بەڵام ماکس توانی لە پاسەوانێکی بدات و وە هەروا داوای لە کوڕەکەی کرد کە بڕوا خۆی بشارێتەوە وە بەر لەوەی پیاوی یەکەم بکوژێت ئەوا پیاوی دووەم هاتە ژوورەوە و گوللەیەکی لە قاچی ماکس دا. کە پیاوەکە هاتە دوای و ویستی بخنکێنێتن وە لەو کاتەوەدا ماکس لێی پاڕاوە کە وتی هیچ شتێک لە کوڕەکەم مەکە وە هەروا پیاوەکەش کە ناوی ڤین بوو یەکسەر تەقەی لە کوڕەکەی کرد و تاوەک کوشتی وە پاشان ڤین چۆوە دەرەوە و خانووەکەی تەقاندەوە وە دواتریش پەیوەندی بە ئیسیڕۆوە کرد و کە وتی تەواو کارەکەم تەواو کرد و ئەویشم کوشت، بەڵام دواتر کەسێک دەبینین کە توانی ماکس ڕزگار بکاتن و بە تێپەڕبوونی چەندین ساڵ چیڕۆکی فیلمەکەمان لەگەڵ کوڕێکی گەنج دەست پێدەکاتەوە کە دەبینین خەریکی فرۆشتنی مادەی هۆشبەرە بۆ ئەوەی بژێوی خۆی و دایکی پەیدا بکاتن کە کاری فرۆشتنی مادەی هۆشبەر دەکرد و وە لەگەڵ ئەمەشدا هەندێک پارەی لە بەڕێوبەرەکەی دەدزی لەبەر ئەوەی ئەو پارەکەی پێی دەدا زۆر کەم دەبێتن بۆیە ئەویش پارەی لێ دەدزیت کە ئەو بڕە پارەی لە بەڕێوبەرەکەی دەدزی ئەوە دەیدایە دایکی یاخود دیاری بۆ براکەی دەهێنا. وە دواتر شەوێکیان بەڕێوبەرەکەی داوای لێکرد بڕواتە بەردەم هۆتێلێک کە مادەکانی لێ بفرۆشێتن وە هەروە ئەم شوێنەش هۆتێلێک دەبێتن کە پاسەوانی هۆتێلەکە بۆ چەند جارێک ئاگاداریان کردبۆوە بۆ ئەوەی چیتر مادە لەم شوێنە نەفرۆشێتن، بەڵام کاتێک دووبارە چۆوە بۆ فرۆشتنی مادەکان ئەوە پاسەوانەکان ڕێگەیان لێگرت و دەستیان کرد بە لێدانی تاوەکو ماکسیان لێ پەیدا دەبێت و کە لە هەموو پاسەوانەکانی دا و کوڕەکەی ڕزگار کرد و هەروا دواتر کوڕەکە بە دوای ماکس کەوت بۆ ئەوەی بزانێت کێیە و بۆچی یارمەتی دا و دواتریش ماکس کوڕەکەی ڕاکێشا ژوورەوە بۆ ئەوەی چارەسەری بکاتن لەبەر ئەوەی دەموچاوی بە تەواوی شێواو بوو و دەبنە هاوڕێ و و بۆیە ماکس ئاگاداری ببوو لەبەر ئەوەی هەردەم کوڕەکەی دەهاتەوە یاد و بۆ ڕۆژی دواتریش ماکس کوڕەکەی فێرە ڕاهێنانی بەرگری کردن دەکرد لە خۆی کە چۆن بەرگری لە خۆی بکاتن و هەروا لە بەرامبەر ئەمەشدا لیۆ ماکسی فێرە گیتار دەکرد بەڵام ڕۆژێکیان بەڕێوبەری لیۆ بۆی دەرکەوت کە لیۆ خەریکی دزی کردنە لێی بۆیە زۆر لێی توڕە دەبێت و دەستی کرد بە لێدانی لیۆ تاوەکو بە جۆرێک تاوەکو دەستی لیۆی بە دەرگای ئۆتۆمبێلەکەی شکاند و بۆ ماوەیەکیش لیۆ نەچۆوە لای ماکس و ماکسیش زۆر بۆی دڵگران بوو کە بۆ چەند ڕۆژێک نەیبینیبوو و لە هەمان کاتدا دەبینین نامەیەکی بۆ لیۆ نارد کە وتی دەمەوێت بتبینم و کاتێک چووە لای ئەوە بینی دەستی شکاوە و پێی وت خۆم دەچم تۆڵەت بۆ دەکەمەوە کە یەکسەر دەڕواتە هۆتێلی بەڕێوبەرەکەی و لەوێدا تێر و پڕی لێدا و کە بە هەمان جۆری لیۆ دەستی شکاندەوە و پاشان بۆمان دەردەکەوێت کە ماکس لەگەڵ کچێک دەژیتن بە ناوی ماریا کە هەردەم بە دوای مایسیرۆ و پیاوەکانی دەگەڕان کە دەیانویست بزانن لە کوێن و بۆ ئەوەی تۆڵەی خۆیان بکەنەوە و بەڕێوبەری لیۆ ئەو پیاوە بوو. کە ماکس لێیدا و کە دەرچوو پیاوێک بوو لە پیاوەکانی مایسترۆ و دواتریش ئەو پیاوە دەبینینەوە کە توانی ماڵەکەی ماکس بتەقێنێتەوە و کاتێک چۆوە لای بەڕێوبەری لیۆ ئەوە بە گاڵتەوە پێی وت ئەمە کێ وای لێکردیت و کاتێک پیاوەکە باسی ماکسی بۆ کرد ئەوە یەکسەر زانی ماکسە و کە بۆی دەرکەوت نەمردووە و تاوەکو ئێستا لە ژیاندا ماوە بۆیە بڕیاریدا بەدوای ماکس بگەڕێت و بیکوژێت بێ ئەوەی بە مایسترۆ بڵێتن و دواتر لیۆ و ماکس دەبینین کە دەزانین لیۆ بۆ چەند ڕۆژێکە نەگەڕاوەتەوە ماڵەوە و کاتێک دەستە شکاوەکەی تۆزێک باشتر بوو ئەوە بڕیاریدا بگەڕێتەوە ماڵەوە بەڵام کاتێک گەڕاوە ماڵەوە بینی دایک و براکەی هەردووکیان کوژرابوون و دەبینی پیاوەکانی مایسترۆ لەوێ دەبن و کە لە لیۆیان پرسی ئایا شوێنی ماکس لەکوێیە؟ و ماکس گوێی لە دەنگە دەنگێکی زۆر دەبێت لە ژوورەوە و بۆ یەکسەر دەڕواتە ماڵەکەی لیۆ و دەبێتە شەڕێکی زۆر گەورە لە نێوان پیاوەکانی مایسترۆ و ماکس بەڵام ماکس بریندار دەبێت و کە دووبارە ڤین لە دواوەی توانی بیگرێت و بخنکێنێتن و لە هەمان کاتدا لیۆ دەمانچەیەک دەگرێتە دەستی و و بە نیشانە خوارەکەی توانی گولەیەک لە دەستی ڤین بداتن بەڵام ڤین توانی ڕابکاتن و دواتریش ماکس لیۆ دەباتە لای ماریا و بۆ ئەوەی لەگەڵیدا بژیت و هەروەها دەبینین ماکس چۆتە ئەو شوێنەی لەوێدا دەمینێتەوە بەڵام مایسترۆ لەوێ نابێتن تاوەکو دەگاتە لای کەسێک و و لێی دەپرسێتن کە ئاخۆ پارەکانی مایسترۆ لەکوێدایە و ئەویش بە ناچاری ناونیشانەکەی دەداتێ و ماکس دەڕواتە ئەوێ و پاسەوانەکانی ئەوێندەریش دەکوژێتن تاوەکو توانی هەموو پارەکانی مایسترۆ بباتن و مۆبایلێکی بۆ بەجێ دێهڵێتن بۆ ئەوەی کاتێک گەڕاوە پەیوەندی پێوە بکاتن و کاتێک ماکس هاتە شوێنەکە ئەوە زانی مایسترۆ نەمردووە و لە ژیاندا ماوە و لەبەر ئەوەی ماکس لەگەل مایسترۆ کاری کردووە ئەوا مایسترۆ هەموو تەکتیکەکانی دەزانی و کە دەیزانی بەتەمای چیە و چی دەکاتن کە یەکسەر چۆوە هوتێلەکەی خۆی و کە ئەو بەتەنها چۆوە قاتی سەرەوە و هەروەها هەموو پاسەوانەکانی لە خوارەوە بەجێهێشت و دواتریش کاتێک ماکس ناونیشانەکەی زانی ئەوە یەکسەر چۆوە هەمان ئوتێل و کە دەستی کرد بە لێدانی پیاوەکانی مایسترۆ تاوەکو توانی هەموویان بکوژێتن و دوای تەواو بوونی لە پاسەوانەکان ئەوە یەکسەر چۆوە قاتی سەرەوە و کە دەبینی مایسترۆ خۆی ئامادە کردبوو و چاوەڕێی دەکرد و بەبێ گفتوگۆ و بەبێ هیچ قسەکردن دەبێتە شەڕ لە نێوان هەردووکیان و لەهەمان کاتدا دەبینین کە ڤین ماریای هێنابوو بۆ ئەوەی بیکوژێتن کە مایسترۆ یەکسەر وازی لە ماکس هێنا و چوو ماریای گرت بۆ ئەوەی بکوژێتن و شەڕەکە دەست پێدەکاتەوە لە نێوان ماکس و ڤین بەڵام ماکس توانی ڤین بە ئاسانی بکوژێتن و دواتریش ماکس و ماریا توانیان مایسترۆ بکوژن و بەم شێوەیەش گەورەترین سەرۆکی باندی مافیا لە شارەکە دەمرێت و و هیچ مافیەک بوونی نامینێت و دوای چەند ڕۆژێکی دەبینین ئەوا ماریا و لیۆ و ماکس دەست دەکەن بە گەشتێکی دوور بەو پارەی کە لە مایسترۆیان دزی و و دەست دەکەنەوە بە ژیانێکی نوێ و دوور لە شەڕ و ئاژاوە. بەم شێوەیەش هاتنە کۆتایی فیلمی ئەم جارەمان ئەگەر بابەتەکەت بە دڵ بوو لایک و subscribe م بکە و بۆ ڕەخنە پێشنیاز لە comment بنووسن خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.